السلام عليكم. امرو هني رونكنو در باري او فيديو اني بوري شاشه دين. فيديو كان تقريبا تا رادي لسطا هشتا بو نو تي بوري شاشه تي اي او بابتانيا بلا ما بي وانا كان باز نكراو تبنا نسرا بشي كم واني كم ياخذ واني سيم او شوي نتنها بي نو بابتا كنا نراو بلا ما بوار مانيا نسيم انا بوار بلا ما بابت مانيا ليلا وانا كان ابن مودا بياخذ بوار بي بس ناو شرحياتا كان بوار مودا ياخذ بابت مانيا ناو شرحياتا كانت ياتي بۆیە بەناو دامانناوە چونکە وایە من ئەم ڤیدیۆیانم بۆ پۆلی شەش دروست کردووە، بەڵام جارەوەی کەسانی ترش پێویستیان پێیەتی لەوەیە کاتەیە لە پۆلی شەش نەبن بەوانە ناتوانن بیدۆزنەوە، بەڵام گەر بەناوە بێت جوانترە و باشتریشە ئەتوانن بیدۆزنەوە گەر کەسێک ئارەزوی بێ و بەدەستی بێنێت. ئەم ڤیدیۆیە 30 ڤیدیۆیە، هەموو بابەتەکانی پۆلی شەش نییە، بەڵام بە ڕێژەیەکی باش و زۆر بابەتە گرنگەکانی تیایە و دو جارش هم هر کسی که بیاید لیک کس اوشت فیر بیشت وار رو نداد تنان تاعت طلبه پول شدنی شد نتوانی هم مشتیل ما مساقه تیب گد او ویدیانش به همان شیه اونش بای همین باز نکرد اونی گرینگ بازم کردو هر و ها حوشم داو به کترین کت کتایی پی بیرم بلام جاروه ویدیو کان دور دریش بوا وارو ها جاروه به هوی نمانی شحنه و یا خود بوی هنی هو کاروه ویدیو کان او راس ها بچراوه ویدیو کار کۆتایی عین لە سەرەتاوە باسم نەکردو تۆ لە ڤیدیۆی ترا بەردەوام درێژەم پێیداوە کە ئەوە لە ڤیدیۆکان نوسراوە کۆنتینیو واتە درێژەی ڤیدیۆکە کە بچڕانی تیا بووە وانەی ڤیدیۆشی لەبەر درێژی بە دوو ڤیدیۆ خود بە سێ ڤیدیۆ باسمان کردووە. ئەو ڤیدیۆانە هەر کە تەسویر کراوە بە HD تەسویر کراوە کە ئەپلۆدش کراوە لە یوتیوب بە شێوەی HD بۆ کۆمپیوتەر دانراوە جار وایە لە هەنێ مۆبایلە تەڵق دەرەچێت. ئێستاکە ئەگەر تەڵق بوو لە مۆبایل شێوازی چاککردنی بەو شێوازەیە استاکی مگه لیره هم من بی بروین چنال یوتیوب کش بناو وای مادماتیک کویا و یعنی کش یاد لسری هی و یعنی خوارز مزانه کی بی مادماتیکی اسلام بوا مسلمان بوا تل سردم اسلام جیا و WYH بورن WHYMATHEMATIC وای ماتی بەو شێوەیە ئەنووسرێت کە سێرچەکەی بەو شێوەیە وێنەیە. ئێستاکە لێرەیە ئەمە ڤیدیۆکانە بەپێی بڵاوکردنەوەکان واتە چ ڤیدیۆیە کۆنتر بۆ تازەترین ڤیدیۆکە بڵاوکراوەتەوە لێرە پلەیلیستمانە لێرەیە ڤیدیۆکان پۆلی شەش زیاد کراوەتەوە کلاس 12 30 ڤیدیۆیە ئەو سی ڤیدیۆیە وەک چۆن نوسرا وێنی ڕوونکردنەوە بابەتی وێنی ڕوونکردنەوە کە ناوەکەی دیارە لە کتابەکەیە وێنی ڕوونکردنەوە بە دوو بەش باس کراوە هەنێ بابەت شمانی وتمان ڤیدیۆکان بچڕاون. ئێستاکە بە نمونە لێرەیە داتەشتاوی خۆبەخۆمان هەیە پاشان داتەشتاوی خۆبەخۆ کۆنتینیو ئەو ڤیدیۆی بچڕاو یانی ئەوها ڤیدیۆکان دوانسییانە ڤیدیۆ شێوازی تیاگەنە ڤیدیۆکان هەموو هەر بە تەواوی تەسویر کراوە. ئێستا وتمان گەر تەڵق بێت ئیستا لێرەم ڤیدیۆمان هێناوە بەو شێوەیە گەسێکی زۆر ساف نییە بەڵام بۆ ئەوی ساف بێت دێن چی ئەکەین لێرە هەم ستینگیمان هەیە ئەکەینە دیسکتۆپ چونکە وتمان بە شێوەی بۆ کۆمپیوتەر دابەزراوە بەو شێوەی HD لە دیسکتۆپ کە ئەگەیتە دیسکتۆپ ڤیدیۆکە خۆی بێتە HD. ئێستاکە ئەو ڤیدیۆکەیە گەر گەوری کەینەوە پڕ بە شاشە ئێستاکە ڤیدیۆکە سافە یعنی وەکەوی تر نییە شتەکان بە جوانتر دیارە بەو شێوەی ڤیدیۆکە کەیتە HD. ڤیدیۆکانش هیچی لۆگۆی پێوە نییە هیچی لۆگۆم بۆ دانەناوە چونکە لە کات شەرحکردنە تەرکیز تەنها لەسەر بابەت شەرحکردنەکە بێ وێنەکان بێ و پرسیارەکانش بێ و من لە هەر ڤیدیۆکە گشت پرسیارەکەم شیکار نەکردووە سێ پرسیارە خۆ چوار پرسیارم شیکار کردووە. تەڵەبە ئەتوانێت هەر پرسیارێکی ویزی یاخود هەر بابەتێک کە شەرح نەکراوە یاخود لە بابەتێک تێنەگەیشت ئەتوانێت لە کۆمێنت بۆم بنووسێ یاخود بە شێوازی ئاگادارم کاتەوە من ئەتوانم ئینشاڵا ڤیدیۆی تر دروست کەم یاخود هەر پرسیارێکی بتوانم جوابی بدەمەوە پرسیار بە هەمان شێوە کە پرسیارێکی لێم هەبوو بە هەمان ڤیدیۆ بە هەمان شێوە وەک ڤیدیۆکان پرسیارەکەی جواب بدەم و بڵاوەکەمەوە. وتمان لە وای ماتماتیک بەو شێوەیە ئەنووسرێ وای ماتماتیک لەوێ پلۆت کراوە وهەروەها من ژمارەکەی خۆشم دائەنم لێرەیە کە بەو ژمارە ئەتوانێت بەهۆی ڤایبەرەوە یاخود بە تەلەفۆن کردن و ئارزوێر پرسیارکردنێکی لێم هەبوو بیکە ژمارەکەم 0 550 194 99
حفتا و نويا ام جمعري فايبر شي لسره و اتر كسي ارزو كي تواني بو جمعري بيوني بيوكا و جمعري زينش 0508 6 حوت هشت 2017 بو جمعري انا طواني بيوني بيوكا بو هر بسيار كرنية غا خود بو لبابتك تيني جيش بو بسيار كرنو بو رون كنو در باري و بابتا بو شوية و اتمن واي ماتماتيكش بو شوية نسري دبليو اتش واي سبيس يكي دي تي ام اي تي اتش E M A T I C بوشي وي وروا على بيش تانا شي سبسكرايب كان على كب كان بوي لكاتي بلوك نوي ابلودي هر فيديو كا اغداري فيديو كان تعزبن لو انا تو من نيج بسياره كدنا بيد يعني بفيش كتاني بسياره كان يعني ليتي نجيش بيتي ككسك بسياره كم لكات فيديو كا ابلود بيت او كات توش دو فيديو اغداري بتلو كات استودي ليب ميني فيديو كا بعد يجي نكيش تشن كوغرون كنوي بابتي غوتن ها اونش بزانن لکاتی شکار کنی پرسیاری بیکاری تو نه به پرسیار که فیر بیچون شکار کرد بلکه تو به ریکی فیر بی یکم بابت لا بیکاری پولیشاشا درست کردن وی نه تو دبیر ریکا فیر بی نمیدونم اگر ریک بیچون شکار کرد کل بیچون شکار کرد نه او پرسیار که بدنی بلیو پرسیار شکار کرد تو پرسیار بزنی شکار کی ریکی شکار کنی پرسیار بزنی لا بیکاری باشه وی توانی جواب پرسیار بدی تو اگر نه من بلی هزار پرسیار شد باش شکار کم تو له هر هزار پرسیار کتی بگی اگر پرسیار کانتی بگی ریکی فیر نبی پرسیار تر یک جمعه بگوره نتوانی شکاری که باید تو رگه فیر بونی پرسیار بزنه نه اوکو شکار کردن پرسیار یک انشالله ستام لبینی و سپاس با سیکردین در سکستایب کنالا کشمام کن لبیتن نتیم.